وردەکێشە لە بابەتی موچە یا لە لیستی موچەوانە هەبێ، بەڵام لەبەرەوەی ئەو بێمتمانەیە لە نێوان ئێمە وەکو حکوومەتی هەرێمی کورسان و لە نێوان حکوومەتی فیدراڵیایە وی ئەم بابەتانە درێژە کێشە. بابەتەکە ماوەتەوە سەر متمانە لە کاتێکا بڕیاری دادگای فدراڵی هەبێ و یاسای بودجە هەبێ، متمانە بڕیاری سەرەتاو کۆتاییە لە پرۆسەکە؟ مەسەلەی موچە یعنی بابەتێکی ئاڵۆزە و وەزیری دارایی عێراق تا ڕادەیە تدقیقی زۆر ورد لە شتەکانەکە و هەندێک جاریش لەوانەیە لێرە و لەوێ شتێک کە سەلاحیەتی خۆیانە زۆر وردی بکەنەوە بۆی حکوومەتی هەرێمی کورسان نتوانێەوە باشی جێبەجێ بکات و هەندێک جاریش لەوانەیە ئەو لیستانەی کە ئێمە هینێرین جۆرێک لە کێشەی تیابێ بۆ یە جێبەجێ نەبێ. بۆی ئەمانە هەمووی و لەوەی کە لە ڕابردووە ئێمە وەزعمان پێکەوە بەو شێوەیە بووە جۆرێک بێمتمانەی هەیە، ئەم بێمتمانەیە وای کردووە کە متمانە بە هەموو ئەو لیستانەش نەکرێت کە ئەچێتە ئەوێ، بەڵام مەسەلەی نەبوونی نەختینە یا هەر کێشەیەکی تر من وایە نابینم.